هاوڵاتیان و ڕۆشنبیرانی هەورامان و ناحیەی خۆرماڵ کۆچ دوای نەوشیروان مستەفا بە خەسارەتێکی گەورە دادەنێن. شاعیر و نووسەر جەمال بێداریش دەڵێت نەوشیروان مستەفا دیواری ترسی لە دڵی خەڵکدا شکاند. ڕاستی مەرگی کاک نەوشیروان خەسارەتێکی گەورە بوو بۆ ملەتی کورد بە تایبەتی لە کوردستانی عێراقدا، چونکە ئەم پیاوە کارانێکی کرد کە پێش ئەو کەس نەیکردووە. من تەمەنم هەیە و ئاگام لێیە لەو کاتەوە کە لە عێراقا جموجوڵی سیاسی ئەکرێ نزیکەی 50 ساڵ لە عێراقا بەگشتی وە لە کوردستانە بە تایبەتی دیوارێکی ترس دامەزرا بوو لە ئەم وڵاتەدا. کەس نەی ئێرە لە ڕووی سیاسیەوە قسە بکات و ئەوەی لە دڵیەتی دەری ببڕێیانێ دڵەکان هەموویان خەفە کرابوونەوە، عقلەکان هەموویان خەفە کرابوونەوە، ترس زاڵ بوو بەسەر دڵ و دەروون و بیر و مێشکی ئەو خەڵکەدا. کاکە نەوشیروان یەکەم کەسێ بوو کە توانی ئەو ترسە بڕەوێنێتەوە بە تایبەتی لە ناو کوردستاندا و خەڵک ئیتر ئەوەی لە دڵیەتی بتوانێت دەری ببڕێت و بەڕاستی بە بێت ترس بێڵێ. خۆزگە ئالەم کاتەدا نەمردایە، چونکە هێشتا شتەکان زۆریان مابوون بگەنە ئەنجام. کەسایەتیە بوو بڕواناکەم بڕواناکەم دووبارە ببێتەوە بەڕاستی سی کاریزما بوو، پیاوێکی زۆر گەورە بوو. خۆم زۆرم پێ ناخۆش بوو کە کەنەوشیروان وفاتی کرد. لەبەرەوە پیاکی دڵسۆز بوو، لەبەرەوە شۆڕشگەر بوو، لەبەرەوە هیچ ماڵی خەڵکی نەیەخوار. دایم و دەرەم کە قسەیەکرد لە پشتی کرێکار و جووتیار و دوکاندار و کاسب و ئەوانەیە کە بەرژەوەندی ئەوی ئەو بەرژەوەندی ئەوانی گەرەک بوو قسەیە کرد. کارەساتێکی گەورەیە بەسەر ئەمیلەتای هاتووە. بەڕاستی هەتا 1000 ساڵی کە دایەک منداڵ ببینێ زانکۆ خوێندکار پێ بگەێنێ هەر لە ئاستی هەموو ئاستەکان پرۆفیسۆر فەیلەسوف ئاستە باڵاکان کەسایەتیشی وا دیکە لە کوردستانە دەرناکەوێتەوە. بەڵام لە دەستدانی کاک نەوشیروان ئەگەر ئێمەش ئیهمالیکەین سندەی تەلیگراف، ئەسۆسیێتد پرێس، نیویۆرک تایمز، واشنگتن پۆست، شەرق الئەوسەط، ئەمانە 10 ساڵی کە تاریخی ئەم پیاوە دووبارە ئەکەنەوە داوای چی کردووە، چی لە مێشکیا هەبووە. لەبەر ئەوە من ئەتوانم بڵێم بیرمەندێک و سوڵتانی کوردایەتی ئەم کابرایە. ڕاستیەوەی کاک نەوشیروان بە تەمابوو بیکە تەغیرێکی سیاسی ئیجتیماعی سەقافی فەنی دیبلۆماسی لە مشتمەکەمانە دروست. لە سەدا سەد کاک نەوشیروان سەرکردەیەکی کاریزما و دیاری گەلەکەمان بووە. بەنەمانی ئەویش بووە هەستەکەن دیموکراسی لە ناوچوو بەڕاستی لە کوردستانە هەمیشە پشتگیری گەنج و پشتگیری هەژاران بووە.